بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبینەوە ئازیزانم ئەمڕۆ بۆنەیەکی گرنگە بۆنەیەکی تایبەتە تایبەتمەندترین بۆنەیە لە مانگی یەکدا ڕاستە ئێمە شەوی ڕابردوو بە یاری سپۆرتینگ لشبۆنە و بەنفیکامان هەبوو ڕاستە هەر لە هەفتەی ڕابردوو یاری نێوان ئینتەر و میلانمان هەبوو لە یاری کۆتایی سوپەری ئیتالیا بەڵام ڕاستیەک هەیە ئێمە نابێت خۆمانی لێلاین ڕاستە هەموو یانەکانی دیکەش یانەی گەورەی تۆپپێن، ڕاستە یانەکانی دیکەش ڕکابەریەکەن، ڕاستە یانەکانی دیکەش نازناویان بردۆتەوە، بەڵام لە سەردەمی نوێ و لە سەدەی 21 و بە تایبەتیش لە دوای دەرکەوتنی کریستیانۆ ڕۆناڵدۆ و لیۆنێل مێسی یارییەک هەبووە کە بووە بە گەورەی یارییەکان، یارییەک هەبووە بووە بەو یاریەی کە زۆرترین چاوی لەسەرە، زۆرترین بینەر چاوەڕێی دەکات، زۆرترین هاندەری لێ کۆ دەبێتەوە. ئەمە لە دەسەڵاتی بیرکردنەوەی وەرشی من و تۆیان نییە ڕەنگە من و تۆ کەسمان هاندەری بەرشلۆنە و ڕیاڵ مەدرید نەبین بەڵام ئەم یاریە یاریەکە کە لە سەدەی بیستویەکە وای کردو زۆرترین چاوەکان لی کۆبێتوانێ بۆیە یعنی من پێت ئەڵێم ئەمڕۆ گرنگترین یاریە لەم مانگەدا و گرنگترین یاریە بۆ بەرشەلۆنە و دواتریش یاریی گرنگە بۆ ڕیاڵ مەدید کە کۆی گشتی باس لە یاری کلاسیکۆ دەکەم کە لە وڵاتی سعودی بڕیارە ئەمشەو لە کاژمێر دە یاری کۆتایی جامەکە لە نێوان هەردوو یانەی ڕیاڵ مەدرید و بەرشلۆنە ئەنجام بدرێت و و لە کۆی گشتی داواکردنەکانیش بڕیار وایە ئەمشەو کە یانەی ڕیاڵ مەدرید کریستیانۆ ڕۆناڵدۆی بانگێشت کردووە وەکو ئامادەبوونێک لە یاری کۆتایی وەکوی کە لە یاری پێشوش کەریم بنزیما ئامادەی یارەکە بوو. دەچینە سەر بارودۆخی کلاسیکۆ و باسکردن لە کلاسیکۆ ئەو دۆخەی لە پێشایە و باسکردنێک بۆ ڕیاڵ مەدرید و بەرشۆنە. تەبعەن لە ڕووی پێکهاتە و پێکانی یاریزانەکانەوە وەریگرین من هەمیشە وتومە ڕاستە ئێمە لە ڕیاڵ مەدرید کارفاخاڵمان پێکانە وەکو وەکو پێکان کە ئێمە باسیکەین ڕاستە میلیتاومان پێکانە بەڵام بە دوو هۆکار ئێمە ناتوانین ئەمە وەکو بیانوێک بۆ ڕیاڵ مەدرید سیرکەین بۆ یەکەم ڕیاڵ مەدریدی ڕاهاتووە لە یاریکردنی بێ کارفاخاڵ، لەبەری لە سەرەتای وەرزەوە یاریزانەکە پێکانە ڤاسکێز شوێنی گرتۆتەوە، ئاسینسۆ لەو پێگە یاری کردووە، ڤاڵڤێردی یاری کردووە، کەواتە بیانوویەک نییە بۆ ڕیاڵ مەدرید بڵێ کارفاخاڵم تووشی پێکانە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم بۆ پێکانی میلیتاو چوامینی لەو پێگە یاری کردووە، ڕاول ئاسینسۆ یاری کردووە، لەگەڵ شانبەشانی ڕۆدیگێر یاریان کردووە، کەواتە لەم خاڵەشدا ئەمە بیانوویەکمان پێ نییە، چونکە بەدیلەکانمان هەیە و ڕیاڵ مەدرید ڕاهاتووە لەگەڵم، ئەمە پێکانێکی کتوپڕ نییە، بۆ نموونە تۆ بڵێی وەکو یارەکەی لیڤەرپوڵ، ئەها یارەکەی لیڤەرپوڵ چووە ناو ئانفێڵد، ڤینیسۆس جۆنیۆری سابە بوو نەیتوانی یاریکە. لە یاری خولەکای ساڵ بوو نەیتوانی واری لیڤەرپوڵ ئامادە بێ ئەلەم یاریەیە لە یارەکەی لیڤەرپوڵ تۆ بیانیۆکت پێیە بڵێ یەکێک لە چەکە کاریگەرەکانم لە دەستدا تیپەکەم نەتوانی ڕێکخەم بۆم یارێ بۆ یاری لیڤەرپوڵ بەڵام لە کۆی گشتی وەرزەکەت ئێستا حاڵی حاضر تۆ پێکانی کارفاخاڵ و پێکانی میلیتاو ناتوانانی بیکەی بە بیانوو کەواتە ئێمە دەتوانین بە ڕیاڵ مەدرید بڵین تیپێکی کامڵە ئەی بابین ئەم شیکاریە بگوازینەوە بۆ بەرشەلۆنە ئایا بەرشەلۆنە کێشەی چییە؟ بەرشەلۆنە وەکوتمان لە ماوەی ڕابردوو شتیگن تووشی پێکان هات بەڵام شتیگن تووشی پێکان هاتووە ئینیاکی ولیامس جێگەی گرتووەتەوانە ئینیاکی پینا باشە ئێستا ئەویش بۆ بە یەدەگی چیزنی چیزنی گۆڵپارێزیاری بلباو بینیمان ئاستێکی زۆر بەرزی پێشکەش کرد چینزنی باشترین یاریزانی یارەکە بوو لەوەی کە زۆرترین تۆپ و زۆرترین هەلی بلباوی پوچەڵ کردوانە کەواتە لە بەرشەلۆنەش کێشەی گۆڵپارێزمان نەما بەرگریکارەکان وەرزی ئەم ساڵ ئێمە ڕاهاتوین بەرگریکارەکانی بەرشلۆنە پێکهاتووە لە کێ پێکهاتووە لە کۆندی پێکهاتووە لە پاوتۆرێس پێکهاتووە لە ئینگۆ مارتینێس پێکهاتووە لە بەرگریکاری باڵی چەپی بەرشۆنە باڵی پێگاتوە لە باڵی ئەمە چوار بەرگریکارەکەی بەرشۆنە هیچ کێشێکیش لەوێ نیە ناوەندەکانی بەرشەلۆنە کێن بەرچاوە ناوەندەکانی بەرشۆنە دوای پێکانی پێنارۆڵ ناوەندەکانی بەرشۆنە پێگاتوە لە کاسادۆ دیۆنگ ئەوەی کە ماوەتەوانێ ناوەندەکەی دیکەیە ئایا گاڤیە ئایا ئۆڵمۆیە ئایا فێرمن لۆپێزە کەواتە لەمەشا بەرشۆن لە ناوەندی شاکامڵە. ئەگەر بینە سەر هێرش بە لامین یاماڵ، ڕافینا، لیڤاندۆڤسکی. کەواتە ئێمە بۆ یاری ئەمشەو ئەمە ئەمە من بۆیە پێش وەختە ئەم قسەیەکەم بەشکە دوایی ڕێگەکانی عاتفە زاڵبوون و بیانوێنانەوە شتانە لاین ئێمە ئەمشەو لەبەردەم کلاسیکۆیەکەن کە هەردوو تیپ کامڵن. بەرشەلۆنە کەلێنی ئەمەی هەیە و ئەوەی هەیە و ئەو نا ئەوە بەرشەلۆنەیە لەم وەرزە بەرشلۆنە ئاوا هاتووە بۆ ناو ڕکابەری ململانێکان ئەمە تیپی بەرشەلۆنەیە ڕیاڵ مەدرید کارفاخاڵی یاری ناکا و میلیتاو یاری نەکردووە و کۆرتوا ئەمساڵ تازە چا بۆ تەوانێ و ئەم تەوا ئەم نوە نییە ئەمە ڕیاڵ مەدریدە کەواتە کۆی گشتی دوو تیپی کابڵمان هەیە دوو تیپمان هەیە کە وەرزی ئەمساڵ پێیان وتوین بەم جۆرە بۆ ڕکابەری ئامادەن. دوو تیپمان هەیە بەم جۆرە لە ڕکابەری لیگیان. دوو تیپمان هەیە بەم جۆرە لە ڕکابەری چامپیۆنز لیگان. بەرشلۆنە لە چامپیۆنز لیگ 15 خاڵی هەیە. ڕیاڵ مەدرید تەنها 9 خاڵی هەیە. کەواتە بیانوویەک نامێنێ لێرەدا. وەکو ڕاهێنەر هانز فلیک کارلۆ ئەنشلۆتی ئێمە ئەزمموی ڕوبەڕوبوونەوەیەکمانێ کەویش کلاسیکۆی ناو سانتیاگۆ بەرنابیۆێ کە تێیدا یانەی بەرشەلۆنە بە پلانێکی تایبەت بە پلانێکی ژیرانە توانی بە ئەنجامی چوار گۆڵی بێوەڵام شکست بە ڕیاڵ مەدرید بێنێ ئەمە بوو بە ڕابردوو و بوو بە دەستکەوتێکی تایبەت و بوو بە هەنگاوێکی گرنگ بەڵام بەرشۆنە نەیتوانی لەسەری بەردەوام بێ بەڵکو ئامانجی خۆی پێگا لەو دویاریە کە لە بارن و لە ڕیاڵی بردەوە بەس لێرەدا پرسیارەکە دەچێتەوە سەر کارلۆ ئەنشیلۆتی تۆ یاری پێشوو فێڵت لێکراوە فێڵی چۆن فێڵی وەرزشی فێڵی یعنی فێڵی تاکتیکی فلێک فێڵی ئەوە ناکا دوای هەموو دۆڕانێ ئەمەڵێ حەکەم وای کردو وای کرد نا ئەو فێڵە ناڵم فێڵی وەرزشی تۆ خەتع کراوی هەڵخەڵەتێنراوی لە نێو یارەکە ئێوە گەرە سەر بچنەوە سەری کلاسیکۆی ڕابردوو کەن لە گێمی یەکەمدا ڕیاڵ مەدرید زۆر زۆر باڵادەستتر بوو لە بەرشلۆنە و بینیتان مباپێش گۆڵی تۆمار کرد بەس دوای گۆڵەکە ئۆفساید بوو بەرشلۆنە تەڵەی ئۆفسایدی جێبەجێ کرد تەنانەت دوانزە ئۆفسایدی ڕوبەڕووی ڕیاڵ مەدرید کردانێ گێمی دووەم لە یەکەم هێرش بەرشلۆنە گۆڵی خۆی تۆمار کرد دووەم هێرش بە دوای گۆڵی خۆی تۆمار کرد دواتریش هاتەوە گەڕایەوە دوا بە هێرشاڵ گەڕاوەکان گۆڵی سێ بوو چوارەمیشی تۆمار کرد ئەمە پێی دەوترێت فێڵکردن لە تیپی بەرامبەر، بەرشەلۆنە فلێک مامەڵەیەکی تەندروستی کرد لە کلاسیکۆی رابردووە. ئەمە باسکردنی کلاسیکۆی رابردووە. ئەگەر باسی ئەمشەو بکەین. ئەبێ کارلۆ ئەنشلۆتی و یاریزانەکانی ریال مەدرید ئەم فێڵەی بەرشلۆنەیان لەبەرچاو بێ. و حتمما لە کۆنگرە ڕۆژنامەنووسەکەش ئەنشلۆتی باسیەوە کرد وتی ئێمە خوێندنەوەیەکی چاکمان بۆ تەڵە ئۆفسایدەکانی بەرشلۆنە کردووە. خوێندنەوەیەکی تایبەت و زۆر بە تامەزرۆیی و ئامادەین بۆ یاری کلاسیکۆ و تەنانەت ڤاڵڤێردی ئەڵێ ئەڵێ زۆرێک لە یاریزانەکانمان لە شەوی کلاسیکۆی چوار بە سفرا کە شکستمان خوارد تا یعنی تا درەنگانێکی زۆر نەخەوتین بۆی کە ئەونە برینێکی قوڵ بوو لەسەر جەستەمان بۆیە سامانەوەی قەرەبووی بکەینەوانێ کەواتە ڕیاڵ مەدرید خۆی بۆ هەموو پێشهاتەکان حازر کردووە. ئەلێرە چی دەورە بینێ یاخود چی مهمە؟ لەگەڵ ئەم ئامادەکاریانەی کە ڕیاڵ مەدرید کە بۆ مووە گەرەکانی بەرشلۆنەیکە مامەڵەی فلیک جارێکی تر زۆر زۆر مهمە بۆ بەرشلۆنە چونکە یاریزانەکانی فلیک ئەکرێ گوێڕایەڵتر بن تا یاریزانی تیپەکانی دیکە چۆن فلیک لە کۆنگرەکەیا وتی، وتی ئێمە لەسەر شێوازی یاریکردنی خۆمان بەردەوام ئەبین لەوەی کە پشت بە پلانی فشاری بەرزی بەرگری یاخود پلانی ئۆفساید دەبەستین لەوەی کە تیپی بەرامبەر بخەینە ناو ئۆفسایدەوە. ڕەنگە بیکە ڕەنگە ئەمە فێڵێ بێ چونکە یاری کلاسیکۆی پێشوو تاکتیکییەن فلێک یعنی لە ڕووی شێوازی یاریکردنەوە لە ڕووی تاکتیکەوانێ لە ڕووی مامەڵەی دۆخی یارەکەەوە لە هەموو ڕوەکانەوە لە ئەنچیلۆتی بردەوە لە هەموو ڕوەکانەوە لە کلاسیکۆی ڕابردووی چوار بە سفرەکەیە لە هەموو ڕوەکان لە ئەنچیلۆتی بردەوە حەج مەجالێکی تیان هێشت فلێک یاریکی هێندە ناوازە و گەورەی کرد ئێستا ئەمە گرنگە ئەمە لە چیا گرنگە ئایا پرسیارەکە لێرەدا ئەمەیە. ئایا ئەوەی ڕوویدا لە کلاسیکۆی ڕابردوو ببورن تەنها شتێکی چاوەڕوان نەکراو بوو ڕۆی یاخودەوەتا ئیبداع بە دوای ئیبداعە بەردەوامیە بێ لەوەی کە فلێک بتوانێت ڕێگەی سەرکەوتنی بەرشەلۆنە بدۆزێتەوە چونکە لای هەمووتان ئاشکرایە ئامانجی بەرشەلۆنە ئامانجێکی دیاریکراوە وەکو ئینیگۆ مارتینێزیش کە وتی وتی ئێمە ئەمە یەکەم نازناوی ئەمساڵمانە و لەسەر هەموو نازناوەکان ڕکابی دەکەین بۆیە زۆر زۆر گرنگە بەلامانەوە کە یەکەم نازناو دەستەبەر بکەین و پێشتریش من باسم بۆ کردن ئەگەر ئێمە باس لە نازناوێکی ئاسان بکەین بۆ بەرشەلۆنە ئەگەر باس لە نازناوێ بکەین بۆ گێڕانەوەی ورە بۆ بەرشەلۆنە ئەم نازناوەمان لەبەردەستایە بۆ لەبری بە دوو یاری تۆ بیتە پاڵەوانی نازناوێک ئیتر تۆ ڕەنگە ئێستا بەشێک لە هاندەران بەداخەوە لە سیستمی سیرکردنی تۆپی پێی ئێمە ئێستا نەختێشتەکان گۆڕاوە کاتێک تیپی بەرامبەر دەستکەوتێک بەدەستێنێت لە نازناوی تیپەکە کەمەکرێتەوە لە نمونە ئەگەر ئەم شۆ بەرشۆن لە نازناوی سوپەری ئیسپانیا بەرێتوانێ هاندەری ڕیاڵ مەدری دەڵێ ئێمە چامپیۆنزلیگ و لیگەمان بردوێتوانێ و جامی جیهانی یانەکانمان بردوێتوانێ سوپەر هەر بۆیەوە سوپەرکەی نازناوە تۆ بڵێ ڕکابەری لەسەرکەی لە کاتێکا وانە ئەگەر بێت و ڕیاڵ مەدرید نازناوی سوپەری ئیسپانی بەرێتوانێ بە عەکس هاندەرانی بەرشلۆنە ئەڵێ ئەڵێ ئێمە ئەم ساڵامانجمان چامپیۆنزلیگ و لیگەیە بەڵکو سوپەری ئیسپانیەکە گرنگی نییە بەڵام هەر نازناوێک گرنگی و تایبەتمەندی خۆی هەیە هەر نازناوێک تیپ خۆی بۆ یەکلاکاتەوە بۆی کە هەیە ئەم نازناوە ئەمەی ئەمشەو ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەش بەو پەڕی ئامادەیی و بەو پەڕی تامەزرۆی و یاری دەکەن و ئامادەن بۆ دەستەبەرکردنی ئەم نازناوە ئەمە شتێکە یعنی حتمیە لەبەرەوە پێویست ناکات تۆ لەسەر ئەم قسە و بابەتانە لەسەری بدوێ پرسیارێک لەسەر ئەنشڵۆتی لەسەر کاری ڕانایەتی خۆتان زان شڵۆتی مانگی دە دوسێ شکستی لێ بەسەر هات و باسی کرد لەوەی کە هێشتا ئەم تاقەتێکی باشی لە بواری ڕانانامەوە حەزی بە ڕێکردنەوە بە دووبارە ئیشکردنەوە بالفعل ئەوەی کردەوە لە ڕیاڵ مەدریدا ئێستا ئەمە وەڵامی پرسیارێکی ترە، ئایا ئەو ڕووداوانەی لە مانگی دە ڕوویدا، ڕووداو یانی چۆن بۆ بەرشلۆنە و قسەیم کرد بۆ ڕیاڵ مەدرید جێژەی من قساکەم، ئایا ئەو ڕووداوانەی کە لە مانگی دە ڕوویدا ڕووداوکەلێکی چاوەڕواننەکراو بوون یاخود واقعیەتێکی ئەوەیە کە فلیک دەزانێت چۆن مامەڵە بکات لەگەڵ تیپە گەورەکانە، چۆن مامەڵە بکات لەگەڵ یانە گەورەکانە، چونکە بیرتان بێ ئەمساڵ دۆڕانەکانی بەرشلۆنە ڕیاڵ سۆسیداد ڕیاڵ سۆسیداد، ئۆسەسۆنا ئەوەی لە بیرم بێ، لاس پاڵماس، لیگانێس، بەس دۆڕان و ئەخیر یاریشان ئەتلەتیکۆ مەدرید کە هەموومان یاری ئەتلەتیکۆ مەدرید دەزانین کە تیپەکەی فلێک چۆن ڕووبەڕووی شکست هاتەوە لە چامپیۆنزلیگیش بەرامبەر بە مۆناکۆ شکستی خواردووە لە بەرامبەردا لە بایرنی بردوێتەوە لە ڕیاڵ مەدریدی بردوێتەوە لە بروسیا دۆرتمۆندی بردوێتەوە واتە لە بلباوی بردوێتەوانێ یاری ئەتلەتیکۆ مەدریدی لێ دەرکە زۆربەی یاریە گەورەکانی بردوێتەوە کەواتە بەرشەلۆنە هەمیشە بۆ ڕووداوە گەورەکان ئامادەیە بە گەورەی و بە تایبەتی لە وەرزی ئەمساڵا سەر ڕایەوەی تیپەکە ئێستا پلەی سێمە لە خولی ئیسپانی بەڵام کۆی گشتی یارەکان بۆمان دەرکەوتووە کە بەرشلۆنە لە یارە گەورەکانە بە گەورەی دەرکەوتووە و ئەنجامی زۆر باشێناوە بۆیە زۆر گرنگە لەم یاریەشا بەردەوامی پێ بە هەمیشە کلاسیکۆکان تایبەتمەندی و جیاوازی خۆیان هەیە و وەکو پێشم وتن لە ڕووی ئامادەیی و هەردوو تیپ تەواو ئامادەن بە دیوەکەی ئەنشڵۆتی وەکو وتم زۆر گرنگە بۆمان بسەلمێنێ کە کلاسیکۆی ڕابردوو شتێکی چاوەڕوان نەکراو بۆ ڕوویداوە چونکە تۆ کە ناوی کارلۆ ئەنشڵۆتی یەنی باسی ڕایەنەرێک دەکەی کە ئەزموونێکی تەواوی لە بواری ڕاهێنان هەیە. باسی ڕاهێنەرێک ئەکەی وەک خۆی لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە وتی، وتی ئەوە باسی گۆڕانکاریم بۆ مەکەن، من زیاتر لە 4000 گۆڕانکاریم کردووە لە تۆپی پێ، من ئەزانم چ گۆڕانکارییە گرنگە. باس لە ڕاهێنەرێک دەکەین کە لە سەری ڕەشەوە بووە بە سەری سپی بووە لەم بوارەیە. باس لە ڕاهێنەرێک دەکەین کە ئەگەر واز لە ڕاهێنەرایەتی ڕیاڵ مەدریدیش بێنێ ئێستەش چەندین یانە داوایەکا و هەڵبژاردەی بەڕازیل و هەڵبژاردەکانی دیکەش چاوەڕێین بۆی کاری ڕاهێنەرایەتی تیپەکە لە ئەستۆ بگرێت. کەواتە ئەمە پێویستی بە وەڵامدانەوە هەیە، پێویستی بە کارکردن هەیە، پێویستی بە ڕێکردنەوەی ئەو دۆخەیە کە بیسەلمێنی لە کلاسیکۆی ڕابردوو تۆ کەوتیتە هەڵەوانەی ئەم هەڵەیە چارەسەر کردووە و بە بڕوای من لە ڕووی شێوازی یاریکردنەوانێ ئەمشەو نە بەرشەلۆنە نە ڕیاڵ مەدرید پابەندی شێوازی یاریکردن نابێ واتە بەرشەلۆنە positional play یاری ناکە ڕیاڵ مەدریدیش نە دیاریکراوە gegenpress یاریکە نە دیاریکراوە positional play یاریکە نە دیاریکراوە catenaccio یاریکە بەڵکو مامەڵە و دۆخی یارەکە و دابەشبوونی یاریزانەکان ڕۆڵ دەگێڕێ لەوەی هەر ساتەوەختێ تیپ بە شێوازێکی تر یاریکا وەکوی هانزی فلیکیش ئاماژەی پێکرد هێرشە خێراکان و هێرشە ڕاستەوخۆکان چونکە ئەوەی کە ڕیاڵ مەدرید پێی ناسرا بوو لە کلاسیکۆی ڕابردوو فلیک کردی هاندەری بەرشۆنە ڕەنگە بە من نیگەران بێ بەڵام واقعیەتی یاری کلاسیکۆی ڕابردوو بەم جۆرە بوو ئەوەی کە بەو چەکەی کە فلێک دوو شتی کرد یەکەم ئەم تەڵەی ئۆفسایدەی پەیڕەو کرد ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم ئەوەی کە ریاڵ مەدرید پێی ناسراوە و هەمیشە ئاماژەی پێگا هات تۆپی یعنی وەکو یاری وەکو سەیتەرەی تحکم بە یاریەوانێ یای بە ریاڵ مەدرید تا ڕایان کێشە کە ڕانە کێشا بەرشێڵ گەڕاو گورزی خۆی پێوەشان تۆ ڕاستە لە ڕووی کۆنترۆڵی تۆپ و لە کلاسیکۆش بەرشۆنە کۆنترۆڵی تۆپی زیاتر بوو بەڵام تۆ بڕۆ game ی یەکەم بە نمونە وەرگرە زانە game ی یەکەم لە چ دۆخێکا بوو یارە بەڵام game ی دووەم بەرشلۆنە یارەکەی لە ریاڵ مەدرید کوشت کە کردی بە سێویچ تەواو ریاڵ مەدریدی ڕاماڵی لە یارەکە هەموو شتێکی یارەکە یەنایە دەسەڵاتی خۆی بۆیە ئەم دوو خاڵە خاڵی گرنگ بوون لە کلاسیکۆی ڕابردوودا ئەم دوو خاڵە کە بوو بە خاڵی لاواز بۆ ڕیاڵ مەدرید لە کلاسیکۆی ڕابردوودا ئەلەم یاریە ئێمە چاوەڕین زای ئەبێ بە خاڵی چی لە ڕیاڵ مەدریدا بۆیە کلاسیکۆی ئەمشەو بە بڕوای من یەکێکە لە هەرە کلاسیکۆ تایبەتمەندەکان دێمە لای بەشێک لە کۆمنتەکان دواتر قسەی لەگەڵەکەم دواتر قسەی لەسەرەکەم کارلۆ بە لە کۆمنتی یەکەمەوە دەست پێ بکەم ڕیاڵ ئەو شەو دەباتەوە کامە لا باشترە طبعا من واقعیەتی کلاسیکۆ پێم وایە یاریی گەورەیە و ئیلا ئێستا من بە تۆ بڵێم بەرشەلۆنە دەیباتەوانێ ڕەنگە لە دیوێکی عاتفی و شتێ سەرنجم ڕاکێشێ وا بڵێم. ئەگەر بشڵێم ڕیاڵ مەدرید دەیباتەوە، لایەنێکی دیکە وەریە دەگرم و وا دەڵێم. لەبەرئەوە بڕوا بکەن یاریە کلاسیکۆکان جۆریم کلاسیکۆی ڕابردوو game ی یەکەم ڕیاڵ مەدرید ئامادە بوو بۆی سێویچ لە بەرشلۆنە بەرێتەوە ی ئەنجامی کۆتایی چی بوو؟ چوار بە هیچ لە سوودی بەرشلۆنە بە کۆتا هات. بۆیە یانی یاریکی واقعی نییە بەو جۆرە پێشبینی بکەی. کاک مەسرور سڵاو لە تۆش کاک حەسەن. کاک حەسەن ئەڵێ ڕیاڵ مەدید یاری بە کێ بکات لە هێڵی بەرگری یاری بە ئاسینسۆ بکات لە بەرۆی ڤاسکێس خراپە نا خۆی منزومەکە پێکەوە کار دەکەن ئاسینسۆ ئەگەر هەیە ئەمڕۆ ئەم شەو یاری بکات لە بری چوامینی بەڵام وەکو یاریکردن لە شوێنی ڤاسکێز من بڕوا ناکەم لە کلاسیکۆدا دانیشێ و مجازەفەیە بکات لە شوێنی ڤاسکێز یاری پێ بکە کە ڕێگەی بەختەوەری ئەڵێ پێشبینی یاری کلاسیکۆ هەڵەیە چونکە لەسەر کلاسی پلاسیکۆچ لەسەر کلاسیکۆی پێشووکە چاوەڕێ ئەنجامەی نەکرد دەستت خۆش بێ کاکە مستەفاڵێ بەڕای تۆ فلیک ئەم جارە پشت بە ئۆفساید دەبەستێ وڵا پێویست بەڕای من ناکە فلیک خۆی وتی وتی شێواز یاریکردنمان ناگۆڕین هەمان پلان بەرامبەر بە ڕیاڵ مەدرید پەیڕەو دەکەینەوە مەقسی هانزی فلیک خۆی بوو کاک شیروان دەستی تۆش خۆش کاک محەممەد دەڵێ ڕیاڵ مەدرید ئامادەترە بەڵام بەرشلۆنە توانای بردنەوەی هەیە چونکە لە باڵەکانی بەرشلۆنە باشترن لە باڵەکانی ڕیاڵ مەدرید کاگوریاڵێ ئەم شەو تەڵی ئۆفسای سوودیە بێ ئایان شڵۆتی وەک جاری پێشوو دەسەوسانە بێ بەرامبەرەو پلانە تەبعەن من خۆم ئەم پرسیارم لە مێشکی خۆمان دروست کردووە زۆر زۆر بە تامەزرۆیەوە چاوەڕێیم لای من ئەنشڵۆتی گەورەی ڕانەرانە بۆیە چاوەڕێیم بزانم ئەم تەڵەیە، ئەم هەڵەی کە جارێ تێی کەوت، جارێکی تر بەسەریا دووبارە ئەبێتەوە؟ منیش چاوەڕێیم بە تامەزرۆییەوە. ئەزانی کێ حەکەمە کاک دانا؟ تاڵێ بەس حەکەم جەوی یاریەکە تێک نەیا بەرشە بردنەوە دەستەبەرەکە. جێلمانزانۆ حەکەمە. جێلمانزانۆ زۆرترین فیکەی پەنارتی بۆ بەرشلۆنە لێیاوە. جێلمانزانۆ ئەو داوەرەیە کە پار یاریەکەی ڤالێنسیا کۆرناڵەکە ئۆڤەر کرا بلینگام تۆپەکەی خستە گۆڵەوانێ یاریەکەی تەواو کرد. حەکەم یاری چی تێک نایە ئێستا ڤاری تایە. حیواز لەم قسانە بێنن کاکە ئێوە خۆتان کا دۆڕێن خۆتان خراپن بیانوو مەیەن بە حەکەم هەر ویژدانن ویژدانن وەرە خۆم و خۆت و دانیشین وەرە پێگاتی بەرشلۆنە بێنە وەرە پێگاتی ڕیاڵ مەدرید بێنە هەر خۆت کە پێگاتی ڕیاڵ مەدرید دەبینین بە قورعان یعنی لێ ئەترسن ئەوە هاندەرێکی سەرسەختی بەرشلۆنە هەبوو زۆر ئینکاریەکە لەسەر بەرشلۆنە و زۆر ئینکاریەکە لەوەی بەرشلۆنە واوایە واوایە بە حەقی خوا خۆی بە زمانی خۆی بۆی گێڕامەوە وتی والله وبالله وتالله ئەیو چوومەتە یاریی نیاییەوە یاری کلاسیکۆی جام هین بووە کلاسیکۆی جامی شای ئیسپانیا وتی بەرشەلۆنە لە قیمەیە لە قیمەی یاریکردنی خۆیان بووە تی ڕیاڵ مەدید ئەو یاریە نەقسی ڕۆناڵدۆ شێ وابزانم کلاسیکۆکەی ناو ڤالێنسیا بوو کە ڕۆناڵدۆ گۆڵەکەکە یاخود ئەوەی گاریس بێڵ گۆڵەکەکە وتی پێشەوەی بچینە ساحەکەوانێ پێشەوەی بچینە ساحەکەوە وتی بڕوا بکە ئێمە بەرشەلۆنێکی زۆر بەقوت بووین وتی کە چوینە ناو ساحەکە وتی هاندەری ڕیاڵ مەدرید وا هاتبوون مسۆگەر بوون لە بردنی نازنا وتی زۆر زۆر مسۆگەر بوون وتی ئێمە هێندەی ئەوان ورەمان نەبوو لە کاتێکا پێکهاتەی ئێمە باشتر بوو لەبەرەوە تکایە واز یعنی ئەو زەلامە خۆی قەت لەسەر هین ئەو قسانەی نەکردووە بە شایەتیشمەیە کە ڕووبەڕوو ئەم قسە دانی بەمەیان ناوە لەبەرئەوە تکایە واز لە قسەیە بێنن تخوا هەر پێش وەختە دانیشن بیانوێ بێننەوە بۆ شتێک حەکەم مانزانۆ ئەوەندەی ڕیاڵ مەدرید گلەیی لێی هەیە بەرشلۆنە گلەیی لێی نییە ئیتر بۆچی بۆچی هاندەری بەرشلۆنە دانیشتۆ باسی حەکەمەکە کاک محەممەد دەڵێ لە ڕووی دارایەوە بەرشلۆنە پێویستی پێیەتی بۆیە دەبێت بیباتەوە تا ڕیاڵ مەدرید ئەم جارە بەڕای تۆ فلێک پشت بە ئۆفساید دەبەستێت باسم کرد کاک کازیان ئەڵێ پڕ بە دڵ دەمەوێت ڕیاڵ بدۆڕێ بەشک و حەق دی بەشک و بەشک و بە قورعە نازانم بەشک و حەق دی بکەن چونکە بباتەوە ئا بەشکم عەقدی بکەن کاکە کازیان ئەڵێ پڕ بەدڵ حەزەکەم ڕیاڵ مەدید لەم کلاسیکۆیە بدۆڕێ بەشکم عەقد کەن بۆ نوێکردنەوەی تیپەکە چونکە گەر بیباتەوە عەقد ناکەن وەڵا بشدۆڕێ بڕوا ناکەم عەقد کەن کاک جوتیاری گیان ئاراوخۆ 35 ملیۆن یۆرۆ گرێبەستی یەکەمی بووە کە لەلایەن یۆڤانتۆسەوە پێشکەشی کراوە کارگێڕی بەرشلۆنە ڕەتی کردوێتەوە ڕاستیەک هەیە ئاراوخۆ لەگەڵەوەی تازە لە پێکان هاتۆتەوانێ ڕێنمایەوە ئیراوەتێک کە وردە وردە بگەڕێتەوە پێگاتی سەرەکی بەڵام ئاراوخۆ پێداگرە لەوەی کە دەڵێت دەبێت من زوو بگەڕێمەوە پێکهاتەی سەرەکی و دەبێت زوو بەشداری یاریەکان بکەمەوە بەڵام ئەگەر واقعیەن بیرکوینەوانێ یعنی وەرە ئێستا ئێمە لە بەرشلۆنە ورد بینەوەی هاندەری بەرشلۆنە بێەوەی هاندەری بەرشلۆنە نەبێ کۆندی لە پێگەی خۆی ئاراوخۆ لەو پێگەیە یاری ناکە ڕاستە چەند جارێک یاری کردوە بەڵام ئەو بەس بۆ کلاسیکۆکان یاری کردوە ئینیگۆ مارتینێس و پاو تۆرێس تاوەکو ئێستا بەرزترین ئاستی خۆیان پێشکەشەکەن ینی بە ڕێژەی لە 65% بۆ 70 سەرکەوتوو بوون لەو پێگە ئێ ناشتوانێت لە شوێنی باڵدی یاریکە لە جامەکانی دیکە دەرفەتی یاریکردنی پێدرێ مروری زەمەن دەرفەتی یاریکردن بۆ ئاراوخۆ دەبێت بەڵام ئاراوخۆ ئەمە ڕاستیە داوای یاریکردنی سەرەکی دەکات ئەمە مێنێتەوە سەر ڕێکەوتنی خۆی و فلێک و ڕەنگە یاری ئەمشەویش ئیتر دوایم یاریە شتەکان بەرچاوڕوونی زیاتری لەسەر بێ لەوەی کە دوا قەرار بێ کاک محەممەد جارێ وەختی میلانمان نییە باسیکەین کاک دانا ڕیاڵ شێوازی یاریکردنی نییە کارلۆ خۆی ئەمەی وت من حەزەکەم ئەوەی کە لە بواری تاکتیکی قسەکە ئەوەی لە بواری شێوازی یاریکردن قسەکە بایی ئەوە زانیاری کۆ بکاتەوە لەسەری قسە بکە بەڵێ کارلۆ ئەڵێ شێوازێکی یاریکردنی دیاریکراوم نییە بەڵام کاڵێ شێوازی یاریکردنی دیارم کراوم نییە هی ئەو قسە مناڵانەیە نییە کە بیتە سەر شاشە بڵێ وەڵا ڕیاڵ مەدید شێوازی یاریکردنی نە ئەو هەر چارەکێک بە شێوازێک یاری و لەگەڵاکە چارەکێک positional play لەگەڵاکە چارێکی gegenpress لەگەڵاکە گوی لەگەڵ ڤالنسیا بە دیاریزانەوە کردی تۆپیان لە قاچا نەبوو سێ یاریزانی ڤالنسیا بوون پێنج یاریزان gegenpress یان لەگەڵاکردن تا تۆپەکان لێسەن گۆڵی دوو بە یەکیان کرد چارێکی کاتی ناچۆل لەگەڵاکە چارێکی هێرشیە ڕاستەوخۆکە بەڵێ ڕیاڵ مەدرید ڕیاڵ مەدرید تیپێکە هەموو شێوازەکانی یاریکردن لەگەڵا تەطبیقەکە هەموو شێوازەکانی یاریکردن بۆیە ڕیاڵ مەدرید شێوازێکی یاریکردنی دیاریکراوی نییە تیپ نییە بتوانێت وەکو کارلۆ چەند شێوازێکی یاریکردن لە یەک یارییا تاقی بکاتەوە کەوەی اعترافی فلێکە لە پێش یارەکە ئاماژەی پێکردو ئەڵێ ڕیاڵ مەدرید بە چەندین شێواز لە یاریەکەدا یاری دەکات. لەبەرو یاریکی زۆر ئاڵۆزە بۆ ئێمە بەس ئەو مستەڵەحە ناشرینە نییە کە کورد لە شاشەوە بەکارهێنێ. کاک دابان کارلۆ لە کلاسیکۆ زۆر ترسنۆکانە یاری دەکات قسەی جەنابتە ئەمڕۆ شەڕی ڕانەرە یان شەڕی درێسەیان تەکتیک یان یاریزان دەبێت وەڵا هەموو شەڕەکانی تیا ئەمڕۆ هەموو شەڕەکانی تیا مامە هیوا خاڵی لاوازی ڕیاڵ عینادی ڕانەر یاریکردنە بە ڤاسکێس و چوامێنی لە هێڵی بەرگری کاکە ستار دە جار ئەمە بابەتەمان ڕوون کردەوانێ تۆش لەو پێگەیە بی ناتوانی هیچ کەسێ دەستکاریکەی قەناعەتی ئەنشلۆتیە ئەو ڤاسکێس و چوامینی پێ باشترە تۆ تا ئێوارە بڵێ ئەسینسۆ ئەو باشترە ڕاهێنەر بەم جۆرەیە پێی وایە ئەوە باشترە بابە من لە میلانا پیۆڵی مودەڕیبمان بوو کرۆنیچی پێ باشترین ناوەند بوو لە جیهانە سیل و دیقم کرد ئەی تۆ ئێستە ڤاسیەسێ بەس نییە جار جار گۆڵێکا تۆپێکا ڕیاڵ وەکو یاری ڕابردوو نابێت کاگێ من واڵێ باشترین یاریکردن لۆ ڕیاڵ کشانەوەی لۆ ناو یاریگای خۆی نانە هێرشبەرەکە بۆ سەر هێڵی ناوەڕاست بۆچی ڕیاڵ بکشێتەوە دواوە نا بە هیچ جۆرێ ڕیاڵ ناکشێتە دواوە تا ئەو کاتەی مەگەر زڕوفی یاریەکە وای لێ بکا بە بڕوای من ڕیاڵ ئامادەترە قەزێ ئامادەی بێ ڕیاڵ ئامادەترە بۆ یاری کلاسیکۆ ئەوە کاکە لهۆن ئەڵێ ئەگەر کاماڤینگا لە جێی ڤاسکێز یاری کاخە کاماڤینگا چۆن لە شوێنی ڤاسکێز یاری کە هەمیشە تاک دیفاعی ڕاست برا گەورە بەرشلۆنە بە قۆتە بەڵام ئەگەر ڕیاڵ ڕیتمی یاری وەرگێت و لەمسی کۆتایی باش بێت دڵنیا بە ڕیاڵ وەکو یاری ڕابردوو game یەکەم گۆڵی کردبا ڕیاڵ ئاوای لێ نەدەهات ڕاستە کاک ئەحمەد ئەڵێ سڵاو من پێم وایە ڕیاڵ یاریی زۆر جوانەکە بەڵام بە زەحمەتیش دەباتەوە پێم وایە فلێک surprise ی دەبێت زۆر جار ڕیاڵ لە باشترین دۆخدا دۆڕاوە بەرامبەر بە بەرشلۆنە بەڵێ ئەمە قسەیەکی تەواوە نازانم ڤینیسۆ شەڕی ترەکەیان نا ڕیاڵ مەدرید ئامادەترە و بێلینگامی ژێگلاکەرەوە دەبێت وڵای کاک ڕێباز جوابی و کۆمێنتانە نایەمەوە برا گەورەم کاک ڕێکەوت شێوازی وەڵا فلیکی ژەرواڵێ کاک ڕێکەوت جان خۆ بە قسەی ئەمانی کورد نابێ کاکە خۆ بم بە نووسین یەمان نابێ فلیکی ژەڵێ ئەڵێ ڕیاڵ مەدرید زۆرترین شێوازی یاریکردنیە لەبەر زۆرترین ماندووبوون تووشەکاتەوە بۆیە بێت لە هەموو ئەگەرەکان ئامادە بیت. ئەوە ئەڵێن بەرشلۆنە ئەمشەو یاخ بە ئۆفساید یاریکا خراپ دەدۆڕێ هەردوولا لە باڵەکان واتە قسە و قسەکان زۆرن بەڵام ئێمە بە کۆی گشتی کۆچین لەسەرەوەی ئەمشەو لەبەردەم یاریەکی گەورەین لەبەردەم یاریی گەورەین وەکو گەورەی یارەکە کە ڕیاڵ مەدرید و بەرشلۆنە و یاری کلاسیکۆیە لەبەردەم یاریی گەورەیان لە ڕووی ڕاهێنەرەوانێک کە کارلۆ ئەنشلۆتی و هانزی فلیک دووەم ڕووبەڕووبوونەوەی ئەمساڵیان ئەنجامێن لەبەردەم یارییەکی گەورەیان لە رووی ئامادەیی بەرشەلۆنە و ئامادەیی ریال مەدرید لەم دۆخەی ئێستایا، لەبەردەم یارییەکی گەورەیان لە رووی ئەوەی کە هەردوو تیپەکە لە وەرزی ئەمساڵ ئامانجیان دەستەبەرکردنی زۆرترین نازناوە، لەبەردەم یارییەکی گەورەیان کە ئایا بەرشەلۆنە سەرکەوتنەکانی خۆی بەردەوامی پێدەدات یاخود ریال مەدرید پێمان دەڵێ کلاسیکۆی خولی ئیسپانی نێو سانتیاگۆ بەرنابیۆ ئەنجامێکی چاوەڕوان نەکراو بوو ڕوویدا، ئەمە ئەنجامی یاری کلاسیکۆیە. تا سبەی پێتان دەگەمەوە خواتان لەگەڵ.